لجنمان هي ك بريس روج حكومه بال بشتي تواوي او لجنه مان دكاتن او لجنه بدو داتوني در مان خانه كان ك لا مانجي هشت وشو دواي اوش ك برياري بريزي سر بريس روج حكومه درسو ك برياري خوي لا 37 خال دغريتو يم استاذ زيبزي دكينو طبعا لقال دات كا اندامي شي دا وكاري قشتيش وكوتا ودير لجنه كاني امدا کارەکان زۆر بەباشی دەڕواتن سەبارەت بە شاری هەولێر کۆی ئەو پارانەی کە وەکو سزا لەو کەسانە وەرجراوە بە پێی پسوولەی 37 ئەلفکە دەگەڕێتەوە بۆ خەزینەی حکومەتەوە وەکو غەرامە پێبژاردن 369 ملیۆن و 500 هەزار دینارە ئەوەش ئەوە دەگەینی کە کارەکانی جنەکان زۆر بەباشی دەڕواتن لە کاتێکدا کە ئەوە نابی لە بیرکەین کە ساڵی 2010 لەگەڵ 2017 و 16 و ساڵە چەند ساڵی پێشتر جۆرە گەرم و گوڕیەکی باشی بەخۆی وەبینی